پیشەسازی مردن کۆمپانیاکانیان پیشەسازیە هەمیشە هەوڵی ڕاکێشانی کڕیار دەدەن دەبێت ساڵانە جێگرەوەی کەسانی مردوو بدۆزنەوە ئەم کۆمپانیایانە چۆن کڕیار بەلای خۆیاندا ڕادەکێشن لە ئێستادا زیاتر لە 1.3 ملیارد جگەرەکێش لە جیهاندا هەیە کە لە ماوەی ساڵێکدا زیاتر لە 6 تریلیۆن جگەرە دەکێشن و بەوەش کۆمپانیاکانی جگەرەکێشان ساڵانە بە تریلیۆنان دۆلار قازانج دەکەن لەلایەکی دیکەوە ساڵانە زیاتر لە 8 ملیۆن کەس بەوەی جگەرەکێشانەوە گیان لەدەست دەدەن ئەوەش هۆکارێکە بۆ ئەوەی هەمیشە کۆمپانیاکانی بەرهەمهێنانی جگەرە لە هەوڵی ڕاکێشانی کڕیار دابن بەوەی قازانجی ساڵانەیان کەم نەکاتەوە هەروەها باس لەوە دەکرێت کە هەرزەکارەکان ئامانجی نوێی کۆمپانیاکانن بەپێی راپۆرتێکی ڕێکخراوی تەندروستی جیهانی باس لەوە کراوە کە لە 91 کەسانەی جگەرە دەکێشن تەمەنیان نەگەیشتووەتە 18 ساڵ هەر لەبەر ئەو هۆکارەش بوو کە حکومەتی چیک بڕیاری دا کە بە هیچ شێوەیەک جگەرە بە کەسانی خوار تەمەن 18 ساڵ نەفرۆشێت ئەو بڕیارە نوێیەش بە گشتی مەترسی لەسەر کۆمپانیاکانی جگەرە و بەتایبەتیش کۆمپانیای فلیپ مۆریس دروست کرد هەر بۆیە کۆمپانیاکە هەستا بە پێشکەشکردنی لێکۆڵینەوەیەک تا بتوانێت بەو شێوەیە وا لە حکومەت بکات کە لە بڕیارەکەی پاشگەز ببێتەوە لە لێکۆڵینەوەکەدا ئاماژە بۆ دراوە کە ئەو نەخۆشیانەی بۆ هیچ جگەرەوەیە ساڵانە 403 ملیۆن دۆلار بودجەی گشتیەتی لە کاتێکدا فلیپ مۆریس و کۆمپانیاکانی دیکە ساڵانە بری 522 ملیۆن دۆلار باج بە حکومەت دەدەن ئەو بڕاش بەسە بۆ چارەسەرکردنی ئەو نەخۆشیانە هەروەها باس لەوەش کراوە کە مردنی پێشوەختە زیاترە بەوەی کەمی چاودێری کەرتەکانی تەندروستیەوە دواتر کاتێک لە ساڵی 2001 کۆمپانیای فلیپ مۆریس ئەو لێکۆڵینەوەی پێشکەش بە حکومەت کرد دوای ماوەیەک دەکەوێتە بەردەستی ڕۆژنامەنووسان و بڵاوی دەکەنەوە ئەو هەنگاوەش بۆ هۆی ئەوەی کە کۆمپانیا زیانێکی زۆری پێبگات و کێشەیەکی جیهانی دروست بکات کۆمپانیاکانی جگەرە چۆن کڕیار بەلای خۆیاندا ڕادەکێشن لە جیهاندا بە کۆمپانیاکانی بەرهەمهێنانی جگەرە دەوترێت هێزی نەرم چونکە هەمیشە لە هەوڵی ئەوەدان کە کڕیاری نوێ بەلای خۆیاندا ڕابکێشن ئەوەش بە پێشکەشکردنی چەندین جۆری خزمەتگوزاری جیاواز یەکێک لەو خزمەتگوزاریانەش کە لە ئێستادا زۆر باوە بریتیە لە جگەرەی ئەلیکترۆنی هەروەها ڕیکلامکردن بۆ بەرهەمهێنانیان کە تێیدا بابەتی سەرنجڕاکێش و میوزیک و کۆمەڵێک ئامڕاز بەکاردەێنرێت کە دەبێتە هۆی ڕاکێشانی کڕیار بەلای بەرهەمەکاندا جگەلەوەش هەندێک لە کۆمپانیاکانی جگەرە جگەرەی تامدار دروست دەکەن چونکە ئەو تامانەوە لە کەسەکە دەکات کە ئارەزووی ئەوە بکات تاقی بکاتەوە هەروەها بە ئامانجگردنی ژنان لە ژێر دروشمی ئازادی خوازی و سەربەخۆی ژنان کە تەنها بۆ زیادکردنی کڕیارە یەکێکی ترە لە ڕێگاکانیان